ڤیدیۆ ژمارە 3 لە کۆرسی فێربوونی HTML لە وێبچن. لەم ڤیدیۆ دەست دەکەین بە داڕشتنی پەڕەیەکی بنەڕەتی HTML و هەروەها ئەو تاگانەی کە پێویستن بۆ پێکهێنانی ئەو پەڕەیە شی دەکەمەوە. بە پەڕەیەکی بەتاڵ دەست پێ دەکەین. لە کاتی داڕشتنی هەموو پەڕەیەکی HTML یەکەمین دێڕ یان یەکەمین کۆد کە دەینووسین بریتی دەبێت لەوەی کە پەڕەکە پێناس بکات. پێناسکردنی پەڕەیەکی HTML لە وەشانی پێنجەمدا زۆر ئاسان کراوەتەوە لە بەراورد لەگەڵ وەشانەکانی پێشووتردا. لە وەشانی پێنجەمدا بە تاگی doctype دەست پێ دەکەین. Doctype مەبەست لە document type ە. بەم شێوەیە بە وێبگەر دەڵێین کە ئەم پەڕەیە پەڕەیەکی HTML ە و دەمانەوێت بە شێوازی ستانداردی HTML چاوی لێ بکەیت یان لە وێبگەڕدا پیشانی بدەیت. پاش پێناسکردنی پەڕەکە تاگێکی HTML دەکەینەوە. مەبەست لە کردنەوەی ئەم تاگانەی HTML ئەوەیە کە هەموو ئەو کۆدانەی لە نێوان ئەم دوو تاگە دەنووسرێن بریتین لە کۆدی HTML. پەڕەیەکی HTML یش بۆ خۆی بە شێوەیەکی ئاسایی بە دوو بەش دابەش دەکرێت، بەشی head و بەشی body. مەبەست لە بەشی head ئەوەیە کە ئەو کۆدانەی وەکو سەردێڕی پەڕەکە و کۆمەڵی کۆدی دیکە کە لە کاتی بینینی پەڕەکەدا دەرناکەون بەڵام گرنگن بۆ وێبگەڕ و بۆ داڕشتنی ماڵپەڕەکە لێرە دەنووسرێن. لە بەردەوامبوونی ئەم ڤیدیۆ نمونەیەک دەنووسین بۆ ئەوەی ڕوونتر بێتەوە، بەڵام بۆ ئێستا پەڕەیەکی HTML بریتی دەبێت لە دوو بەش، بەشی head و بەشی body. وەک دەبینیت من لێرە کە هەر تاگێک دەنووسم دووبارە دای دەخەم بۆ ئەوەی لە وێبگەڕدا بە دروستی دەرکەوێت. ڕاستی ئەوەیە لە وەشانی پێنجەمی HTML دا و لەگەڵ پێشکەوتنی وێبگەڕەکاندا دانەخستنی ئەم تاگە بنەڕەتیانەش کێشە دروست ناکات، چونکە وێبگەڕەکان بۆ خۆیان لە کاتی پیشاندانی پەڕەکەدا ئەگەر تاگی head نووسی بێت و بەڵام دات نەخست بێت بۆ خۆیان دای دەخەن، دەزانن کە تاگی head لە پاش کردنەوەی دەبێت دابخرێت بە مەرجێک تاگی کردنەوەی body نووسرابێت. ئەو کات دەزانن کە کاتێک تاگی کردنەوەی body نووسراوە مەبەستەوەیە کەوا تاگی head کۆتایی پێ بهێنرێت. بەڵام ئێمە بۆی کۆدەکانمان دروست بێت و لەسەر بنەماکانی دروستی HTML بینووسین تاگی کردنەوە و تاگی داخستن دەنووسین. ئێستا پەڕەکەمان پاشەکەوت دەکەین و لە وێبگەڕدا چاوی لێ دەکەین، دەبینین کە پەڕەیەکی بەتاڵمان هەیە و هیچ جۆرە نووسراوێکی لەخۆ نەگرتووە. بۆ ئەوەی دەقێکمان هەبێت لە نێو پەڕەکەمان و چاوی لێ بکەین، بۆ نموونە من دەقێک دادەنێم، پاشەکەوتی دەکەم و دووبارە چاوی لێکەینەوە. وەک دەبینین ئێستا دەقەکەمان دەرکەوتووە، بەڵام هەر لە سەرەتاوە یەک دوو کێشەیەکی بچووکی هەیە دەبێت چارەسەری کەین. بە هۆکاری ئەوەی کە ئێمە نووسینەکانمان لە ڕاستەوە بۆ چەپە، دروست وایەکەوە ئاراستەی پەڕەکەشمان بگۆڕین بۆ ڕاست بۆ چەپ. لە HTML 5 ئەو کارەش زۆر ئاسان کراوەتەوە. لە نێو تاگی HTML تەنیا دەنووسین dir یان کە کورتکردنەوەی direction ە بۆ RTL. وەک دەبینین ئێستا دەقەکەمان بە شێوازێکی دروست دەرکەوتووە لە ڕاستەوە بۆ چەپە و کێشەی دەرکەوتنی نییە. هەر کاتێک پەڕەیەکی HTML دادەڕێژیت کە دەقی کوردی سۆرانی لەخۆ دەگرێت یان شێوازە نووسینێک کە لە ڕاستەوە بۆ چەپ بێت، تاگی dir بەکار ببە بۆ ئەوەی کەموکوڕیەکان کەم کاتەوە. تاگێک کە لە چوارچێوەی پەڕەکەمان نایبینین بەڵام بۆ وێبگەڕ گرنگە تاگی title ە کە سەردێڕی پەڕەکەمان لەخۆ دەگرێت. من ئێستا بۆ نمونە تەنیا دەنووسم سەردێڕ و تاگەکە دادەخەم کە چاوی لێ بکەین دەبینین لێرە دەرکەوتووە. ئەو جۆرە تاگانەی کە پەیوەندیدارن بە شێوازی پێناسکردنی پەڕەکەمان بۆ وێبگەڕ بەڵام لە چوارچێوەی پەڕەکە خۆی دەرناکەوێت یان لە ئەم بەشەی پەڕەکەمان دەرناکەوێت لە بەشی head دەنووسرێن. کۆمەڵێک تاگی دیکە هەن کەوا لە بەشی head دەنووسرێن، بەڵام بۆ ئەوەی ڤیدیۆکەمان زۆر دوور و درێژ نەبێت من ئاماژەیان پێ نادەم، چونکە بەشێک نین لە ئەوەی کەوا پەڕەیەکی بناغەی HTML دابڕێژین. جا بۆ زانیاری زۆرتر سەیری ئەو بابەتە بکە کە ئێستا لە وێبچن نووسراوە، لەوێ کۆمەڵێک زانیاری زۆرتر هەیە. بۆ نمونە تاگێک کە دەتوانین لە بەشی head بینووسین تاگی description ە کە پێناسەیەکی پەڕەکە لە خۆ دەگرێت. بۆ نمونە کاتێک ئەم تاگە بەکاردەبەین دەتوانین بنووسین کە ئەم پەڕەیەمان سەبارەت بە فێربوونی HTML ە. جا داڕشتنی پەڕەیەکی HTML لە سەرەتا تا کۆتا بەم شێوەیەیە. دیارە ئەمە پەڕەیەکی زۆر سادەیە و تەنیا بنەڕەتیەکانی داڕشتنی پەڕەکەی لە خۆ گرتووە. بێگومان کاتێک ماڵپەڕێکی ئاسایی یان ماڵپەڕێک دادەڕێژین کە لەسەر ئینتەرنێت میوانانی ماڵپەڕەکە بیبینن کۆدی زۆرتر لەمە لە خۆ دەگرێت، بەڵام هەنگاو بە هەنگاو لە ڤیدیۆکانی داهاتوودا لایەنەکانی دیکەش باس دەکەین.